وفدێکی باڵای کۆمەڵی ئیسلامی بە سەرۆکایەتی مامۆستا عەلی باپیر بزووتنەوەی گۆڕانی بەشدار لە حکومەت و یەکگرتووی ئیسلامی ئۆپۆزیسیۆنی بەسەر کردەوە و لە کۆبوونەوەکاندا جەخل لە تەبای و پێکەوەیی نێوان کۆمەڵ و ئەو دوولایەنە کرایەوە. لە پاش کۆبوونەوەی لەگەڵ یەکگرتووی ئیسلامی، ئەمیری کۆمەڵی ئیسلامی ڕایگەیاند لە لای کۆمەڵ دەمێکەوە یەکلابووەتەوە کە بەشداری لە حکومەت ناکەن، بەڵام وەک پێشتریش ڕایان گەیاندووە ئەگەر خۆشیان بەشدار نەبن هیوادارنەوەی کە ناو دەنرێت حکومەت بەڕاستی حکومەت بێت و حکومەتی هەموو هاوڵاتیان بێت، نەک تەنها چین و ڕەنگ و حیزب و دەڤەرێکی دیاریکراو. ئێستا ئەو کابینەی کە دروست دەبێت بەڵێ یەکگرتووی تێدانیە، ئێمەشی تێدا نابین، برانی گۆڕانمانی تێدان، بەڵام ئەمە پێمان خۆشە حکوومەتێک کە دروست دەبێت بەڕاستی حکوومەت بێ، هی هەموو لایەک بێ، پێوەری مامەڵەکردنی لەگەڵ خەڵکدا هاوڵاتی بوون و مرۆڤ بوون بێ، نەک ئینتیمای حیزبی و عەشیرەتی و ئەملاولا. ئەوە ئێمە پەرلەمان پێمان باشە باشترین پەرلەمان بێ، پەرلەمان دەبێ تەعبیر بکات لە ئیرادەی ئەو خەڵکە، حکوومەت دەبێ حکوومەتی هەموو لایەک بێ. ئەوەی بەلای ئێمەوە گرنگە ئەوەیە هەر پۆستێکە هەیە، سەرۆکی هەرێمە، سەرۆکی حکوومەتە، پەرلەمانە، هەر پۆست و پێگەیەکە هەیە لە مۆڵاتەدا گرنگەوە فیعلەن حەقی خۆی بدرێتێ، جا بەدەست هەر کەسێکەوە بێ، بەلامان ئەوە گرنگ نیە، گرنگەوەی حەقی خۆی بدرێتێ و خزمەتی خەڵکی پێ کۆمەڵ لە مێژە یەکلابووەتەوە. پەیوەندیەکانی کۆمەڵی ئیسلامی لەگەڵ هێز و لایەنە سیاسیەکان لەسەر بنەمای بەرژەوەندی گشتیە و هەر هێزێک لەسەر ئەو هێڵە بێت کۆمەڵی ئیسلامی بە دۆست و پشتیوان و هاوپەیمانی خۆی دەزانێت، ئیتر ئەو هێزا لە حکومەت دابێت یان ئۆپۆزیسیۆن. کۆمەڵی ئیسلامی و ئەمیرەکەی داهێنەری ئۆپۆزیسیۆنی حەقبێژ و ڕازگۆن بە درێژایی مێژووی سیاسیان بە چاکیان چاگوتووە و بە خراپیش خراپ، کاتێکیش لە حکومەت دابووە خاوەنی بڕیار و هەڵوێستی خۆی بووە و لە هیچ گەندەڵی و نادادیەک چاوی نەپۆشیوە، کە ئەمەش زۆر جار ڕۆبەڕووی گلەیی و تانەی لایەنە دەسەڵاتدارەکانی کردووەتەوە. بەڵام کۆمەڵی ئیسلامی بە ئاشکرا وتوویەتی بەشداری حکومەت و بوونی چەند وەزیرێک ناتوانێت لە ئازگەندەڵی و فەرهودکردنی سامانی سەرخان و ژێرخانی وڵات و زوڵم و ستەم بێدەنگیان بکات. هێزا سیاسیەکانی هەرێمی کوردستانیش بە گەورە و بچووکیانەوە باش کۆمەڵی ئیسلامی دەناسن و دەزانن هیچ تاڵی و شیرینیەک ناتوانێت لە مەبدە و بنەماکانی تەنازولی پێ بکات. کۆمەڵی ئیسلامی پاش داهێنانکردنی لە ئۆپۆزیسیۆن بەڕاگەیاندنی بە باش باشوتن و بە خراپیش خراپوتن لە ئێستادا وەک ئاڵا هەڵگری سیاسەتی بە ئەخلاقانە خۆی نمایش دەکات کە لەگەڵ هاوڵاتیان و پەیامەکانی داڕاستگۆیە و بەرژەوەندی هاوڵاتیان لەسەروی هەموو بەرژەوەندێکی خۆی و ئەندامەکانیەوە دەبینێت. کۆمەڵی ئیسلامی دەیەوێ لەگەڵ تەواوی لایەنەکان پەیوەندی ئاسیاسیەکانی پەرە پێبدات و لەگەڵیان تەبابێ و کێشەی کۆمەڵ کێشەی خەڵکە، نەک دەستکەوتی شەخسی و حیزبی. ئێمە ئەوە یەکەمین دیدار نییە، ئەوە دوا دیداریش نابێ، ئەوە دیدارانەمان هەر بووە، شتێکی ئاساییە و پێکەوە ڕاوێژکردنمان جێبەجێکردنی فەرمانی خوایە و ئەمڕۆ شوڕا بەینەهم، نەک هەر لە ئاستی ئەم دوولانە ئیستانبول کو لەسەر ئاستی هەموو لایەنە سیاسیەکان پێویستە پێکەوە پشتڕامان هەبێ. ئێمە ئەمڕۆ سەردانی گۆڕانیشمان کرد و ئەمە پێمان وایە کە ئەم وڵاتەی ئێمە پێویستی بە پێکەوە ڕاوێژکردنی زیاتر، یەکدی قوبولکردنی زیاتر، پێکەوە هاوکاربوونی زیاتر و پێویستی بە تەوازو و خاچیبوونی زیاتر هەیە لە ئاستی یەکدیدا. ئەمن پێم وایە کە ئەم میلەتەی ئێمە لایەنە سیاسیەکانی خەڵک و جەماوەرەکەی و کەسایەتی و کاراکتەرەکانی هەتا پێکەوە خاچیتر و متەوازیعتر و لێک نزیکتر بین، لە بەرامبەر تەحەدیاتدا بەهێزتر دەبین و تۆکمەتر و تند و تۆڵتر دەبین لە بەرامبەر کەسانێکدا کە چاویان لەوە بێ زوڵم لە ئێمە و لە میلەتی ئێمە و مافەکانی ئێمە پێشێت. دانیشتن و کۆبوونەوەی ئەمڕۆی نێوان کۆمەڵی ئیسلامی و بزووتنەوەی گۆڕاند بەتاڵکردنەوەی فاڵی ئەو لایەن و ڕاگەیاندنە ڕەسمی و سێبەرانەیە کە دەیانویست لە ئاوی دێڵدا ڕاوکەن و جیاوازی هەڵوێستی سیاسی بکەن بە دەرفەتی دروستخستنە نێوان کۆمەڵ و گۆڕاند. لە کۆبوونەوەی ئەمڕۆشیاندا وەفدی هەردوو لا لە گردی زەرگەتە جەختیان لەوە کردوەتەوە کە لە ئایندەدا هەر هەنگاوێک لە بەرژەوەندی گشتی بێت ئەوە هاوهەڵوێست دەبن و ئەگەر لایەنێکیان لە دەرەوەی حکوومەت بێت و لایەنێکیش لە نێو حکوومەت نابێتە ڕێگری بوونی پرس و ڕاگۆڕینەوە لە بابەتە چارەنووسسازەکاندا. هەروەها لەگەڵ یەکگرتووی ئیسلامیش کە جیا لە هێزەکانی دیکە دەیانوێستگە و خاڵی هاوبەش کۆیان دەکاتەوە لە ئایندەدا بۆ پاراستنی ماف و بەرژەوەندی هاوڵاتیان و پەروەردە و بەهابەرزەکانی کۆمەڵگا ڕۆڵی زیاتر دەبینن. بێگومان دیداری برایەتی و پێکەوە
دانشتنی برایان وابزام شیخی تازه نیه جنابی ما مصاوف دی هاوری هاتن سردن هم کردین امش پیشوازی من نکردن برای روخی کردستان و نابچکه و عراق و پیوند یکانی دو قولی و امان من تاوتوه کرد و بیگو من اما اوکو دوله یعنی اسلامی و سیاسی کردستانه مسئولانه معمولا یکین دکل وضع کن فیمان خوش بوله یک بگین زیادتر زورتر مداوله بکین و خوشبختانه هاورا بوی نگل اوی که باوش اوی که پیویستا اوی هاوکاری که باش بین ساحکا تفهم کین و کخوی بخینو و بتوانیم برو پیشونه که باشتر چنی با ایما اکره ایما عاملی ایجابی بین من پیما او دکوی تو سر او که تاچار دیگ پردی متمانه لنیوان همو لانکان دا دروز دا بی ایما لگل یگرتو اسلامی متمانه قدیم من پیکا و هی و کاری پیشتر من پیکا و هی ما با تو بلین کومالی اسلامی کردستان لسر بنما سیاسیکانی خوی بردوامو نبروائی با انکاری سیاسی هیو نلگل تنازولی سیاسیش دایا وکرابردوش لیستاو دهاتوش دا آماده باجی هلستکانی بداتو به هیچ نرخیک آماده نیا دزبرداری ببید راستی حما امین کانال اسمانی پیام سلیمانی